لەگەڵتان بەردەوامە بین، ئیتر بتەوێت نەتەوێت هەندێک جار ئەم هەواڵی جەنگە وا ئەکات کە گۆڕانکاری بەسەر ژیانمانا بێ، ئەوەی کە لە ماوەی ڕابردووا لەبەر شەڕی بەینی ئێران و ئەمریکا و ئیسرائیل ڕوویدا، لەگەڵ هەموو گۆڕانکاریەکان کە بەسەر ژیانی هەموومانا هێنا، بەشێکی گۆڕانکاریەکان ئەوە بوو یان بەشێکی کاریگەریەکان ئەوە بوو خوێندن وای لێهات بە ئۆنلاین کرا و هەروەها لە دڵی زۆرێک لە مناڵان ترسێک دروست بوو، بەڕاستی لایەنی دەروونی مناڵان زۆر کاریگەری وەرگرت، مناڵێک وابوو ئاری دەنگی ئۆتۆمبێلێک لە دەرەوە هات ئەم لێرە یەعنی ئەترسا، وایەزانی هەمیسان ئەو بوردومان و ئەو فڕۆکەوانەی، مناڵی وابوو هەر نەیەزانی بابەتەکە چیە ئەسڵە مەوزوعەکە، بەڵام ترسەکە لەبەر ئەو دەنگە دەنگی فڕۆکە و ئەمانە لە دڵیا دروست بوو، جا منداڵپارێزی کوردستان هاتووە ئیشێکی زۆر زۆر جوانی کردووە بۆ خزمەت بە منداڵان و ئەوەش ئەوە بووە. دایک و باوکی وابوو نەیەتوانی لەم با بڵێین کاتی ئەوەی کە خوێندنەکە کراوە بە ئۆنلاین یان ئەم کاتە کە لەبەر ئەم دەنگە دەنگ و بوردومانانە ترسێک لە دڵی مناڵەکە دروست بوو چی بکا لە منداڵەکەی هەم هێوری بکاتەوە هەم وای لێ بکا لە خوێندنەکەی دانەبڕێ هەر بۆیە ئەمان هاتوون تیمێکیان داناوە بە ناوی لایەنێکی دەروونی ئارام خوێندنێکی بەردەوام بۆیە ئێستا. دوو لە ئەو بەڕێزانە کە خۆیان هاوکار بوون لە ئەم تیمە و لەم چالاکیەیە لە لامان ئامادەن، خۆیان زیاتر ڕوونکردنەوەمان پێ ئەبەخشن ئەوەی کە چۆن هاوکاری منداڵان بوون و هاوکاریان هەن چون هێشتا هەر بەردەوامی هەیە ئەم چالاکیە. هەر بۆیە دوو لە ئەم بەڕێزانە بەڕێز ڕەنج عەبدولقادر بەڕێوبەری بەرنامەی پەروەردە لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان و بەڕێز سامان کەریم دەروونناس لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان لە لامان ئامادەن. زۆر بەخێر بێن. بەخێر بێن، دەستتان خۆش بێ بۆ هەموو هەوڵە جوانەکانتان بۆ خزمەت گەیاندن بە منداڵان لە هەرێمی کوردستان. هەر سەرەتا کاک ڕەنج بۆی کە بەرچاوڕوونیەکی زیاتر لەسەر ئەم پڕۆژەی لایەنێکی دەروونی ئارام، پەروەردەیەکی یان خوێندنێکی بەردەوام وایە ناوەکەی؟ پڕۆژەیەکی مەیدانی. دەروونێکی ئارام، خوێندنی بەردەوام. خوێندنی بەردەوام چییە؟ چی لەخۆ ئەگرێ؟ بەڵێ. سەرەتا دەستان خۆش بۆ ئەم دەرفەتە. هەڵبەت وەکو ڕێکخراوی ماڵپارێزی کوردستان هەمیشە لە هەر بارودۆخێکا بووبێ، لە هەر کاتێکا بووبێ هەوڵی یاوە دەستبەجێ وەڵامدانەوەی هەبێت بۆ ئەو با بڵێین بارودۆخانەی کە لە ناو کۆمەڵگا یان لە وڵاتەکەمانا دروستەبێ و بۆ ئەم جارەش بۆی ئەو بارودۆخەی کە لە ماوەی ڕابردووە ناوچەکەی گرتووە هەرێمی کوردستانیش بە تایبەتی هەوڵی دا لە ڕێگەی چەند تیمێکی جیاوازەوە دەستبەجێ تیمی emergency دروست کات بۆی کە وەڵامدانەوەی خێرا هەبێت بۆ هەر حاڵەتێک کە ڕووبەڕووی مناڵ بە تایبەتی و هەروەها خێزانەکان ئەبێتەوە. تەبعەن کار و چاالکی ئەو با بڵێین تیمانە خۆی لە کۆمەڵێک بەشا گرتەوە و دواتر کە پرۆسەی پەروەردە و فێرکردن ڕاگیرا وەکو ڕێکخراو بیرمان لەوە کردەوە کە پێویستەکات چی بکەین بۆ فەترێکی کەم وەستاین چاودێری بارودۆخەکەمانە کە بزانین بە کوێ ڕوات کاتێک کە خوێندن بوو بە ئۆنلاین لێرە و لەوێ وەڵامان وەرەگرت لە خەڵکەوە یان زانیاریمان وەرگرت کە هەندێک لە خێزانەکان گرفتیان هەیە لەوەی کە ناتوانن یان کارئاسانیان نییە لەوەی کە مناڵەکانیان بەردەوام لە خوێندنی ئۆنلاین و هەروەها بەشێک لە مناڵەکان بۆی بارودۆخەکەوە تووشی هەندێک گرفتی لایەنی دەروونی بوون لەوەی کە وەکو سترێس و ترس و دڵەڕاوکێیان بۆ دروست بووە. بیرۆکەی ئەوەمان بۆ هاو کە پڕۆژەی دەروونێکی ئارام خوێندنی بەردەوام دروست کەین. ئەم پڕۆژەیە لەسەر دوو لایەنی زۆر سەرەکی ئیش ئەکات، یەکێکیان لایەنی پەروەردەیەکەیە، دووەمیان لایەنی دەروونیەکەیە کە حەزەکەم دواتر کاک سامان بە وردی کاری لەسەر بکات، باسی بکات. لایەنە پەروەردەیەکەی ئەگەر بە تەواتی بچینە ناو پڕۆژەکەوە باسی کەین، تەبعەن لە مەرحەلەی دیزاین کردنی پڕۆژەکەیا کۆمەڵێک بیرۆکە ئەهاتە پێشەوە کە ئێمە چی بکەین و چی نەکەین. دواتر لەسەر ئەوە ڕێکەوتین کە بەشێکی خێزانەکان کێشەی پلاندانانی کۆششکردنیان یان سەعیکردنیان هەیە بۆ مناڵەکانیان. واتە لە کێشەوە سەرچاوەی گرە ئەم پڕۆژەیە. بە دڵنیایی چونکە هەموو کێشەیەک. زۆر دایک و باوک سەر و سەودای لەگەڵ ئۆنلاینا نەبوو، نەیزانی چۆن داخڵی سیستەمەکە بێت. بە دڵنیاییەوە. لەمەوە یەکێک لە هۆکارەکان ئێوە کە بیرتان لەم پڕۆژەیە کردەوە. بە تەئکید. بۆیە کە هیچ مناڵێک لەو فەترەی کە خوێندن بووە بە ئۆنلاین ئەم میتۆدی کارکردنە بە ئۆنلاین نەبێتە کێشەیەک بۆی مناڵەکە لە خوێندن داببڕێت. هاتین چیمان کرد لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی، تەبعەن بە سوپاسەوە و بە تایبەتی بەشی پلاندانان، هەماهەنگیمان لەگەڵا کردن لە ڕێگەی ڕاهێنەرێکی ئەوانەوە ڕاهێنانمان ئەنجامدا بۆ زیاتر لە 30 ستافی خۆمان وەکو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان بۆی کە لە چەند شوێنێکی جیاواز ئێمە تیممان هەبێت بۆی کە زانیاری وەربگرن لەوەی کە هەر خێزانێک لە هەر جێگەیەک لە هەرێمی کوردستان کێشەی ئەوەی هەبێت کە نەتوانێت چۆن یارمەتی منداڵەکەی بات بەردەوام بێت لە خوێندن بە شێوازی ئۆنلاین، ئێمە لە ڕێگەی تیمەکانمان و بتوانین هاوکاریان بین. پەیوەندیان پێتانەوە کرد یان خۆتان سەردانی ماڵەکانتان ئێمە ئەکرد؟ پڕۆژەکە وابوو کە ئێمە خۆمان سەردانی ماڵەکانمان ئەکرد، دەرگا بە دەرگا بوو، سەرەتا لە ناو سەنتەری سلێمانییە کارەکەمان ئەنجامدا و دواتر لە چەند شار و شارۆچکەیەکی تریش پڕۆژەکە بەردەوامی هەبوو، خۆشبەختانە لە ئێستایا پڕۆژەکە بەردەوامی هەیە و لە پلانی داهاتوومانا هەیە کە چینە شاری هەولێر و هەروەها دهۆکیش. پڕۆژەکە وەکو باسم کرد لەسەر لایەنی پەروەردەی و لایەنی دەروونی کاری کرد. ئامانجی ئەم پڕۆژەیە چی بوو؟ بریتی بوو لە پاڵپشتی کردن و هاوکاری کردنی منداڵان لەوەی کە بەردەوام بن لە پڕۆسەی پەروەردە و فێرکردن و هەروەها لایەنی دەروونی و کۆمەڵایەتی منداڵەکان کاری لەسەر بکرێت لەلایەن هەندێک پسپۆڕی دەروونیەوە. لەو فەترەی کە ئێمە دەرگا بە دەرگا کە ئەگەڕاین بەشێک لە خێزانەکانمان ئەبینی بە فعلی یانی ئەم کێشەی ئەویان هەبوو کە نەیان ئەتوانی چۆن داغڵی. ئێستا بۆ نمونە ئامەی کە چوونەتە هەر دەرگایەک ئەمانەشتان ناونەتێ. بەڵێ ئەوە تەبعەن ئەوەی کە لە بەردەستی بەڕێزتانایە پاکێجێکە بۆ هەر منداڵێک. ئەمەشیان زۆر جوانە کتێبێکی پاکێجێکی وای دراوەتێ یان جاری وا بە خێزانێک ئەگەر سێ خوێندکاریشی هەبووبێت پاکێجێکی وامان پێشکەش کردوون کە پێکهاتووە لە چەند بابەتێکی جیاواز یەکەمیان ئەوەی کە لەبەردەستی بەڕێزتایە ئەوە بریتیە لە هەنگاو بە هەنگاوی داخڵبوونی پلاتفۆرمەکانی پەروەردە هەم ئی قوتابخانە و هەروەها ئیوانە و چۆن بتوانن داخڵ بن، چۆن بتوانن کۆدەکانیان وەرگرن و چۆن بتوانن بەرواری ئەمە کێشەیەکی گەورەی دروست کرد زۆر ئاگامان لێ بوو لە تۆڕە کۆمەڵایەتەکان ئەچێ داد و بێدادیەک لەسەر ئەم بابەتە. بە دڵنیایەوە. هەم ئی قوتابخانە لەگەڵ ئیوانە یانی بە هەردووکی. بەڵێ. قۆناغ بە قۆناغ شێوازی پڕکردنەوەیتان بۆ خستۆتەوە. شێوازی پڕکردنەوەکەی وەکو بروشەرێک وەکو ئەوە دراوە بە خێزانەکان و هەروەها تیمەکانیشمان دەستبەجێ لەویا هەر خێزانێک کە نەیزانیبێ چۆن داغڵ ئەبێ یەکسەر ئێمە هاوکاریمان کردووە بۆی کە بە ئاسانترین شێوە داغڵی پلاتفۆرمەکان بێت و پلاتفۆرمەکان بەکاربێنن چونکە ئەمە بەڕاستی خزمەتگوزاریەکی زۆر زۆر باشە کە لەلایەن وەزارەتی پەروەردەوە پاڵپشتی ئەکرێت و دروست کراوە و پێمان خۆش بوو زۆرینەی خێزانەکان یان با بڵێین هەموو خێزانەکان هیچ گرفتێکیان لە داغڵبوونیان نەبێ هەندێکیان گرفتی تەکنیکیان هەبوو لە داغڵبوونیا بەهۆی ئێمە ئەو لینکەی کە لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی دروستمان کردبوو هەر منداڵێک یانی هەر خوێندکارێک کە کێشەی داغڵبوونی هەبووبێت یان کێشەی تەکنیکی هەبووبێت ئێمە محاوەلەمان کرد لە ڕێگەی ئەو هەماهەنگی کە لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی هەمان بوو دەستبەجێ کۆدەکانیان بۆ بنێرین بۆی کە هەر کێشەیەکی تەکنیکیان هەبێ بۆیان چارەسەر زۆر باشە باسی ئەوانی تریش دەکەین با بچینە لای کاک سامان دەروونناس لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کاتێک ئێوە وەکو مەیدانی سەردانی ماڵەکانتان کردووە دیارترین کێشە دەروونی و کۆمەڵایەتیەکان کە لە دۆخی ئۆنلاینا ڕووبەڕووی خێزانەکان بووەوە چی بوون؟ چۆن چارەسەرتان ئەکردن؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئێوە و سڵاو و ڕێزم بۆ ئێوە بینەرانی بەڕێز. ئەو کێشانەی کە بوو ئۆنلاینەکە بەهۆی چیەوە بوو؟ بەهۆی شەڕەوە بوو. خۆی کە شەڕ دروست دەبێت، کە گرژی یا هەر ڕووداوێکی لەناکاو دروست دەبێت، مناڵ تووشی ئیسترێس و دڵەڕاوکێ ئەبێ، قەلەقییەک ڕووی تێ ئەکات و بەتایبەت یەکێ لە گرنگترین ڕۆتینی ڕۆژانەی ئەگۆڕێت یانی نامێنێ بۆ نمونە چونەوەی مەکتەب چونەوەی خوێندنگا لەم حاڵەتەیا دێت سترێسەکە زۆر زۆر زیاترە بێ بۆیە زیاترین حاڵەتێک کە ڕوبەڕوی ئێمە ئەبۆوە لە سەردانیەکانمانا مناڵێک بوە کە مەسەلەن ترساوە زۆر زۆر ترساوە هەنێ جار شەو خەوی لێ نەکەوتوە تۆ کۆمەڵێک کێشەی بۆ دروست بوە کە لە نەتیجەی ئەو ترس و دڵەڕاوکێیەوە هاتۆتە پێشەوە و. ئێوە ڕاستەخۆ بەر مناڵەکە ئەکەوتن یان پرسیارتان لە دایک و باوکەکان ئەکرد بۆ ئەوەی کە ئەم دۆخی مناڵەکان بزانن. بەڵێ هەنێ جار دایک باوکە خۆی پێیەوتی وەڵا مناڵێکمان هەیە بەم شێوازە ترساوە حاڵەتێک ئەم حاڵەتانەی هەیە کە باسی حاڵەت و نیشانەکانی بۆ کردین ئێمە ئەمانزانی کە ئیتر مەسەن چۆتە قاڵبێکی تەقریبەن نەخۆشیەوە یا هەنێ جاریش نا مەسەن حاڵەتێکی سادە بوو ئەمانتوانی لویایە بە کۆمەڵێک ڕێنمایی حەل و چارەسەری بکەین. مناڵ زۆر بوو کە ئەم کاریگەریانەی لەسەری بەجێهێشتبێت ئەو شەڕە. بەڵێ بەڵێ. کەیستان زۆر ڕووبەڕوو بووە مناڵتان زۆر ڕووبەڕوو بووە؟ وەڵاهی ژمارەیەکی بەرچاو کەیسمان بۆ هات کە یانی توانیمان screening کۆمەڵێک کەیس بکەین کە تەئسیری تێکرابوو. خۆی ڕاستە شەڕەکە لێرە نەبوو بەڵام بەداخەوە یانی شەپۆلێکی زۆر زۆر لە میدیا و سۆشیال میدیا بڵاو بووەوە لەسەر شەڕ یانی ئەونگە. هینەکە زۆر بوو لە هەموو لایەکەوە هەواڵی شەڕ ئەهات بۆیە ئەم شتانە بەڕاستی مناڵی زۆر زۆر ئەترسان و کێشەکەیش ئەوە بوو هیچ فیلتەرێک نەبوو کە ئەم شتانە مناڵ نەیبینێت بۆیە ئێمە چیمان کرد یەکێک لەو شتێک کە لە پەکێجەکانا هەیە ئەم ڕێنماییەیە ڕێنمایەکە بۆ دایکان و باوکان کە چۆن مناڵەکەیان بپارێزن لەوەی کە لە کاتی شەڕ یا لە هەر کاتی هەر ڕووداوێکی لەناکاوە بتوانێ مناڵەکەی بپارێزێ. نووسراوەکە لە زمانی مناڵێکەوە نووسراوە. بۆ نموونە من مناڵم پێویستم بەوە نییە کە ئاگام لە هەموو ڕووداوەکانی شەڕ بێت یانی گوێم لە هەمووینەکان بێت. بۆ نموونە نەگۆڕینی ڕۆتینی ڕۆژانە. کۆمەڵە ڕێنماییمان بۆ دایکان و باوکان داناوە بەڵام لە زمانی مناڵەکەوە بۆ ئەوەی جوان جوان هەست بەوە بکرێت. ڕاستە مەسەلەن لەو کاتەیا کاتی هەواڵە. هەواڵەکە چییە؟ هەواڵی شەڕە. بەڵام. زۆر گرنگە ئێمە ئاگامان لەوە بێت کە لە کاتێکا کە هەواڵی شەڕە، هەواڵی کوشتنە، هەواڵی بڕینە، ئێمە بزانین کە مناڵەکە، ئەگەر مناڵەکەمان لاوەیە لەو کاتەیا نەیخەینە سەرەوە یا بەیەکەوە مناقەشەی شەڕەکە نەکەین، هیچ نەبێ وای لێ بکەین مناڵەکە جارێکە لە دنیایەکی مناڵەکە مناڵانەی خۆی. تەحلیلی جەنگ نەکا. بەڵێ بەڵێ بالضبط یانی وای لێ هاتووە مناڵیش تەحلیلی شەڕیان نەکرد کە هین بوو یانی ئەم شتانە دڵەڕاوکێ و سترێسێکی زۆر زۆری دروست دەکرد کە بە سپاس بۆ کاک ڕەنج و ئەوان توانیمان بە هاوکاری یەکتر کۆمەڵێک کەیس دەستنیشان بکەین، کۆمەڵێک حاڵەت دەستنیشان بکەین و و دواتر ئیشەڵا ئیشیان لەسەر ئەکرێت و کاریان لەسەر ئەکرێت بۆ ئەوەی کە سترێس و ئەو حاڵەتی دڵەڕاوکێ و هینەکەیان کەم بێتەوە بتوانین دووبارە بیانگەڕینەوە باشە بۆ جا حاڵەتی. قساکەین لەسەر ئا ئەو خاڵە زۆر گرنگە چون ئەو ترسانە لانەیە هەندێک کاریگەری بەجێ هێشتبێت ئەگەر ئێستا بەڕێزت وەکو مینبەرێکی گشتیتر لێرەوە باسی بکەیت چۆن دایک و باوکەکان ئەتوان یارمەتی مناڵەکانیان بەن زۆر ئەتوانێت سوودی هەبێت بەڵام پێشەوە با کاک ڕەنج پێمان بڵێ ئاماژەتان بەوە کرد ئێستاش هێشتا بەردەوامن ئێستا چۆن یارمەتی خێزانەکان و مناڵەکانیان ئەدەن؟ بەڵێ تەبعەن وەکو لە سەرەتای قسەکانا باسم کرد ئێمە ئەم پلاتفۆرمانەی پەروەردە هەر بەردەوامی هەیە. خوانەخواستە لە کاتی دووبارە بوونەوەی هەر بارودۆخێکی نەخوازراو دووبارە سیستەمی خوێندن بێتەوە بۆ ئۆنڵاین. بەردەوامیەکەمان بۆ ئەوەیە دەستمان بگات بە زۆرترین خێزان، زۆرترین خێزان توانای بەکارهێنانی پلاتفۆرمەکانی هەبێت و هەروەها ئەو خوێندکارانەی کە کێشەی تەکنیکیان لە داخڵ بوونی ئەم پلاتفۆرمانە هەیە بتوانێت بۆیان چارەسەر بکرێت و هەروەها دانانی با بڵێین ڕێنمایی کردنی خێزانەکانە لە حاڵەتێکا کە خوێندن ئەبێ بە ئۆنڵاین چۆن بتوانن پلانی کۆشش کردن بۆ مناڵەکانیان دابنێن چۆن بتوانن هاوکاریان بکەن ئەم دوو شتە زۆر زۆر گرنگن لەبەرئەوەی کە بمانەوێ نەمانەوێت لە هەر بارودۆخێکا جارێکی تر ئەم شتە دووبارە بێتەوە ئەم پێویستیەی خەڵک هەر دووبارە ئەبێتەوە کەواتە ئێمە پێویستیمان بەوەیە زۆرترین خێزان سوود لەم خزمەتگوزاری ئێمە وەربگرێت و هەروەها بەشە دەروونییەکەش کە بەشێکی دانەبڕاوە لە پڕۆژەکە و بەشێکی ئەساسی و بەشێکی گرنگە لە پڕۆژەکە، ئێمە ئەمانەوێت لە ڕێگەی ئەمەشەوە بە بەردەوامی زۆرترین مناڵ ببینین، زۆرترین خێزان ببینین، گفتوگۆیان لەگەڵا بکەین، بۆی ئەگەر هەر کەسێکیشیان هەیە بەهۆی ئەم بارودۆخەی وەکو کاک سامان کە باسی کرد گرفتێکی بۆ دروست بووە، بتوانین ئێمە. ئێمە بچینە بەردەم ماڵەکانیان، ئێمە خزمەتگوزاریەکە زۆرترین مناڵتان بینی؟ یانی لە کوێ بینیتان؟ لە کوێ و کوێ دەست پێکەن ئەم پرۆژەیە؟ هەڵبەت ئێمە وەکو دەستپێکردن دەستمان پێکردووە. پرسیاری من ویستم ببورە کاک ڕەنجیشەوە پرسیار کەم. کوێ هەستانە کرد ئەم بابەتی ئێوەی زۆر پێویستە؟ یانی چ شوێنێک؟ بەڵێ. تەبعەن لە شاری سلێمانی کە دەستمان پێکرد، هەوڵماندا لە گەڕەکە هەژارنشینەکانەوە دەست پێ بکەین، چونکە لەوانەیە هەندێک خێزان هەبێت بۆی کێشەی ئابووریەوە یان چوزان بۆ هەر گرفتێکی ترەوە نەتوانێت بە ئاسانی دەستی بگات بە پسپۆڕێکی دەروونی، ئێمە هەوڵمان یا لە ڕێگەی تیمەکانمانەوە بە سوپاسەوە کاک سامان و کۆمەڵێک لە برادەرانی تر توانیمان سەرەتا لە گەڕەکە هەژارنشینەکانەوە دەست پێ بکەین و ئێمە ڕاستە ئامانجمان پاڵپشتیکردنی دەروونی و لایەنی کۆمەڵایەتی منداڵەکان بوو، بەڵام لە لایەکی تریشەوە ئاواتمان ئەخواست کە کەمترین کەیسمان هەبێت، کە کەمترین منداڵ هەبێت کە کێشەی دەروونی هەبێت، چونکە هەندێک جار کە تۆ هەندێک پڕۆژە هەیە شێوازەکەی وایە دەبێت دەست بگات بە زۆرترین کەس یان زۆرترین داتات هەبێ، بەڵام لەم حاڵەتی دەروونیە ئێمە ئەمانویست کەمترین داتامان هەبێت، چونکە تۆ هەتاکوو کەمترین مناڵ تووشی سترێس و دڵەڕاوکێ بووبێت ئەوە جێگەی خۆشبەختییە. جێگەی ڕەنگە ئەم ڕۆژە هەر پێویست نەبێ ئەگەر ئەوە بە دڵنیاییەوە. ڕاست. بەڵام وەکو وتم ئێمە لە ناو گەڕەکە هەژارنشینەکان دەستمان پێکرد و دواتر چووینە ناو شار و شارۆچکەکانەوە لە چەمچەماڵ، لە دەربەنیخان، لە کەلار، لە چوارتا، لە کەمپی عەربەت، وا بڵێین لەم سنوورەیا لەم چەند شوێنە دەستمان پێکردووە و تا ئێستاش بەردەوامی هەیە و ئینشاڵا لە هەفتەی داهاتوو. پڕۆژەکە ئەچێتە هەولێر و دهۆکیش. ئیشەڵا ئیشەڵا لەشتان ساغ بێ. کاک سامان ئەگەر بە کورتی پێمان بڵێی ئەم مناڵانە کە خوا نەخواستە تووشی ترس، قەلەقی، تۆقین بوون چیان بۆ بکەن؟ خۆی مناڵێک کە تووشی ترس و دڵەڕاوکێ بێت یەکەم شت کە تەئسیری تێ ئەکات خەوەکەیەتی، خەوی شەوانەیەتی. و حاڵەتێکی تر کە تیایا دروست دەبێت ترسی ئەوەی هەیە کە فعلەن مناڵ بە فعلی خەریکە بیر بە واقعی خەریکە بیر لە شتەکان ئەکاتەوە یانی پێکهاتەی مێشکی مناڵ لەو کاتەیا وایە کە بەڕاستی وا هەست دەکات کە تەواو ئەبێت دایک و باوکم تەواو نازانم من تەواو کەس نیە ئاگای لێم بێت یەکەم شت ئەوەیە کە هەستی دڵنیایی بەینەوە کە لە هەموو حاڵەتێکا ئێمە ئاگامان لە تۆیە هیچ نابێت ئاگامان لێتە پرسیار دەکا مناڵ ئەی ئەگەر شەڕ بێ ئێمە وامان لێ بێت چیە بێت لەو حاڵەتانەیا زۆر زۆر گرنگە ئێمە بە کورتی وەڵامی مناڵەکە بەینەوە باشە بەپێی تەمەنی خۆیشی وەڵامی بەینەوە یانی تەواو ئێمە ئاگامان لێتە وەڵامی ناڕاستی نەینەوە نا نا کێ ئەڵێ شەڕە کێ کوا کوا شەڕە نا شتی وا نەڵێن شتە ڕاستەکە بڵێن بەڵام بە کورتی شتی وا نیە ئێمە ئاگامان لە تۆیە ئێمە ناهێڵین هیچ شتێکت لێ بێ هەر حاڵەتێ ڕووبا ئێمە لەگەڵتاین بۆ نموونە سا ئەم شتانە ڕۆتینی ڕۆژانەمان نەگۆڕین بەڕاستی بە بۆنەی شەڕەوە مەسەلەن جاری وا هەیە تەنانەت ئەو دەقەی کە باوکی ماڵەکە ئەڵێت دە تۆ بۆ سەبزانێکم هەواڵە ئەڵێ ئێستا نانەکەم بخۆم بەزانێکم تۆ حەتا ئەو دوو دەقە دواخستنی نان خواردنە بە بۆنەی مەسەلەن ئەوەی کە گوێ لە هەواڵی شەڕ ئەگری هەتا یانی گۆڕینی هەندێک جار میدیاش خەتابارە میدیاش خەتابارە وەڵاهی هەندێک بەداخەوە میدیاکان یانی هەواڵیان هێن من چەند جارێک ئەمەم وتووە ڕاستە هەواڵ هاتۆتە حەوت خۆی مەمە دریاسە و توێژینەوە هەیە هەواڵ بۆچی هەشت و نۆ بێ پێشکەش کرێ بیست ئەو کاتە کاتی خەوتنی مناڵ زۆر ئێستا زۆر گرنگ دایک و باوکە مناڵەکە دانیشێ لەگەڵ خۆی ئەڵێ دانیشە کوڕم تەماشا 20 ئاخر ئەوە هەم شتەکە لە لایەنی میدیاوە هەم لە لایەنی میدیاکەش ئەڵێ ئەم شەو مەخەون خێزانەکانیش شەڕ ئەبێ. ڕاستە فەرمووی هەم هەم خێزانەکانیش بەڕاستی زۆر گرنگە کە ئەو تەوعیەیان هەبێ ئەو بڵێن بڵێن ئاستی بڵێن هۆشیاریان هەبێت کە لە کاتی هەواڵەکانا مناڵەکە یا خەوتبێ یا لەو کاتانە نەیخەنە سەر هەواڵ چونکە بەڕاستی ئەو مناڵە شتەکە زۆر زۆر بە واقعی وەرەگرێت یانی تەواو یانی تەسەور کردنی ئەو مناڵە لە مێشکی خۆیا پێکهاتەی مێشکی مناڵ وایە بە تایبەتی لە شەش بۆ دوانزە ساڵ ئەم مناڵە ئیتر هەموو شتێ بە فعلەن بە واقعی وەرەگرێ شتەکە. یەعنی خراپترین حاڵەت ئەو خراپترین حاڵەت وەرەگرێ بە واقعیش وەریەگرێ یانی ئەوە نیە بڵێ تەسەور بکا بڵێ نا ئەمە وا نابێ یا ئەم حاڵەتە نابێ بە خراپترین حاڵەت وەریەگرێ یانی ئیتر نامەوێ زۆر بچمە تەفاسیلەوە کە چۆن مێشکی مناڵ و حاڵەتە وەریەگرێ. خۆی چەند ساڵێ بەر لە ئێستا باوکێکی سوری لە کاتی شەڕی ناوخۆی سوریا ئەوەی کە بوردومان ئەکرا دەنگی ئەها موشەک و ئەوانە ئەهات ڕێک ئەو کاتە کچەکەی وا فێر کرد وەی با بەیەکۆ چەپڵە لێ بێین ئێمە خۆشی دەرەبڕین یانی لەو کاتە زۆر زۆر گرنگە دایک و باوکەکانی ئێمە هەموومانی هیلاک کردبوو ئەو شەڕە بەڵام پێویستە کە زاڵ بین بەسەر لایەنی دەروونی خۆمانە بۆی کە هەر نەبێ نەبێ منداڵەکانمان ئەوەنە زەرەریان دەست و چاوتان خۆش ئەوە بۆ ڕێکخراوی مناڵپارێز ئەرکێکی زۆر پیرۆز ئەنجام ئەدەن لەشتان ساغ بێ بەڕاستی ئەمە ئەمە خەمخۆریە بەڕاستی خەمخۆری بۆ بواری پەروەردە.